ئازار زۆرە؟ تۆزێک ئێستا ئابێت چی بکەین؟ ئەمەو دووبارە ڕووداوکە بۆ من باس کەیت. ئێخۆ بۆم باس کردوون خۆتە زانی ئیتر چی بۆ باس کرد؟ ئەمەو لە دەمی خۆتەوە بیبیستم. هیلاکم نامەوێ باسی کەم. ئەی کەواتە چۆن بەرگری و لێ بکەم پێم بڵێ. جا تۆ بۆچی بەرگری لە منەکەی؟ من هیچ لەوە تێناگەم. گوێ بگرە سینەم، من بۆ ئەوە هاتووم یارمەتی تۆ بم. ئەگەر تۆ خۆشە ڕازی بیت، من ئەمەو یارمەتی و بم. تۆ بیری لێ بکەرەوە، شەوێ لە نەخۆشخانە تۆ خەفەری و من ئەهێنە بەردەستێ لەسەر نەقالەیەک بە بریناری. ئاوە بیری لێ بکەرەوە، تکایە؟ باشە دەی. زۆر بەخێرایی نائەڕۆشتم. ناشزانم ڕێگاکە تاریک بوو یان نا، جوان بیرم نییە، زۆر هەستم پێ نەکرد، بەڵام دڵنیام لەوەی خێرانە بووم. چۆڕێنێ بوو کابرا لەپڕ هاتە بەردەم سەیارەکە، من ئاگام لە هیچ نەبوو. هەر دەرکەوتن و لێئەنی من یەکێ بوو، شتەکە زۆر خێرا ڕوویە، ئیستۆ پیشم کرد بەس فریان نەکەوتم. ئەو بەڕاکردن هاتە بەردەمێ؟ ئەی باشە، کەسی نەبینی بەدوای ئەو پیاوە بێ؟ هیچم نەبینی. ئەتوانی ڕەسمی شوێنی ڕووداوەکەم بۆ بکێشی؟ هەوڵی کە ئەم بێنە. ئەو پارێزەرە کچەم هیچ بەلاوە باش نییە. ئەو هێشتا گەنجە کوا ئەزموونی هەیە لەم ئیشانەیە. بەس بە زووی گەیشتە لامان. چییە؟ لەو کاتە درەنگیان ناتوانی بە دڵی خۆمان پارێزەر هەڵبژێرینەی، وانییە نوور؟ کاک نوسرەت، ئەم مەسلەی سینەمەگات بەکوێ؟ ناتوانم باسی لێ کۆڵی نۆکۆ بکەم، هەر خۆی من سەرپەرشتی ناکەم. بە زۆر سپاس دەکەین جەنابی ئەفسەر. ئەگەر ئەفسەر خەلیل نەبووایە، سینەم لە ژوورەوە نەبوو، ئەبایە لەسز ناچاوەڕێ کردایە. ئەوژنە لە شوێە یە نەبەردەم خێراوژنە پێم بڵێ ئەوژنە لە شوێە. ئەو بەڵای خۆیان لەکوێیە؟ ئەوە چی بۆ لە دەرەوە؟ وەرە لەوانەی کە سوکاری مردووکە بن، ئەبێ لێرێدا بنیشیت. ئای تکایە لەسەر خۆ بنەڕێزە. ئەو پیاڵ بژە لەکوێیە؟ بابێ من دوخسە لەگەڵ کەم، بابێ تە پەردەمی من. نور بۆسە لەسەر خۆ بۆ خێوە نیە جارزانی پیاڵ بژەکەن. بەڕێزم لەسەر خۆ بە. لەسەر خۆ بە، تکایە. بەڕێزم، منیش وەک تۆ باوکم، لە ئازارەکە تێگەم. تۆ چۆن لە من تێگەی؟ چۆن لە من تێگەی؟ کوڕەکەی تۆش کوژراوە، کوڕەکەی من، ها؟ کوڕەکەی تۆ شارە لە یاو کوڕی من. نایڵی بەسەردان ئەو بچێ، ئەو پیاڵ کوژا بێت سزا بدرێ، ئەبێ باچەکەی با. تکایە لەسەر خۆ بە ئەو بخۆرەوە، تۆ پیاوکوژ نی سینەم. بەڵام چەنەها کەس هەیە ئەبێ بۆیان بسەلمێنم کە من پیاوکوژ نیم. بەس یەک کەس هەیە ئەبێ بۆی بسەلمێنین، ئەویش دادوەرەکەی لێم تێگەی، دەی با ئیشەکەمان بکەی. ئەلەویە هاتە بەردەم. چی بوو؟ نزیکن؟ واهاتین کوڕم لە بنکەکەین. ئۆف ئۆف، هەموو ئەمانە بەهۆی عەلیۆ ڕوویاننا. جا چ پەیوەندێکی بەوە هەیە نوور؟ ئەگەر ئەو نەبووایە، ئێستا ناوەکەم و کچەکەم لە لەندە نەبوون. ئەو کاتە ئەم ڕووداوەشیان بەسەرە ناهاو. حەزانی قسە و زۆر سەیرە نوور. کوڕەکەم بەخێر بێ دایە جان. ئەوە لادێەکانیش هاتن نوور. کابرا هەفتەی لەمە پێشدەمبردن گەڕایەوە، سەر ڕای ئەوەش ئێوە هاتووە بۆ لای سینەم. ناکرێت تۆزێ باش بی لەگەڵیا، ئەوە مرۆڤانەیە. ها ئای وەڵڵا ڕاستەکەی، یەکێ نەزانە من ئیشم نیە خەریکی ئەوان بم. عەدنان چۆنی؟ باشی کوڕەکەم؟ وەڵاش ئەبێ چۆن بم دایکە، بەلام ئەوە سەیر بوو کە ئەم بەینە تەلەفۆنتان کرد. هەر کە پێمان زانی بلیتی یەکەم تەیارەمان بڕی، ئەرکتان کێشاوە. ئەوە کەی قسێ؟ من خۆم لێوە تووڕەم،
چون قبل تلفزيون و بي بي سي رولا آخر والله وتم بام شو ايوش نشر جنم اي تندرسي تو چونه باوكا باشم لخوا بزي بي ازار وشتم نماو اي بارو دوخي ايو چونه والله يبي چون به سينم للي پرسيني و چاوريكين مسلا كچن يما ترسي دارا زور ما ترسي دارا دايكا آي قاعدنا سلامتي ان شاء الله زور سباس سلامتي سباس ساكم فرمو دانشا لشويني روداوكا تيستي كحولكي سفر بوا لقل اوه شاهيج بلغيقني كابلي او خيرا بوا بلام سيري شوينة كمان كيرت جي طايا كان درنا چوا زولا برهاتا بردمم هاتنو ليانكي هيكيك بو هركا كساكي بيني ودسيش كان دوتو هولي تواتي اولا كساكني او جياني بباريزيت سلامتي خاتو نور زور سباس اسما خان اي هيك خمنا بيه ان شاء الله لسر خير امشتي ابرنين سينم كشيكي بهي زهر وابا اساني خوينا يا بدستوا اي واش بال بشتي بكن سلامتي سباستكم بيوسي بيزني خاتو نور تينا قشتم الله ام بيوسي بيزني يا بالي بيوستم بوايا تو بروي ليرا برودر ولا جياني كشاكم برودر ولا جياني او قسانة شيكي خاتو نور نور تحق نبي عدنان ايوه شاقتان نبي كتاكم هر تشيكي بسر هات بي هموين بهوي توبو بوا دايما رقريو لي اكل تشياني كي باش دروس بكالا دوري توبو بوا خوي بارامي بجي وكو موتاكا كتاكم انقرتو وازي لنا يعني وكو موتاكا استادل اي خوادوا ها اسراحات اكر وزي اقو لقصة كان بي خاتون بوستا بوستا باوكا وقتي شرق الدنيا وازي لبنا ايوش اتر تيب كان لوا كراكتان بيجكا لخفتيش تيكي ترينا يا وبكتاكم اي خواهي جيان من داوي ليو برناكم نور شي بدا ما هاو بيوتي نور روش تو يومي لباوكا خوي خفتي هي بارحل اويش دايكا ناقينيا خوشي نازاني تشيلي اي باش لوتي ناقم كابرا بولو خوي واتسر جادكا نازانم لو انش لا پرنا هات وستر زادكا تو درنك سكو بينيوا كاكي بوليس منلم شونكه تاريخ بو ايلايتي سياركه شي ناخر كاكي بوليس لو كاتو هرمان قساكي تو ابي افاده كمان ناغوري اي بو اهمالي سينو خان عليسي خوت انا زام مردو كشك سوكاري هيا او ان خوش مزانم بيويز ناكا او نبيرم خيتو سينم تكاله سرخوبا تو بوسا ملم روداويا هزناك مش تاوانكم هبه بلام اما ازارکم کم نکاتو چون که کسیگ مرد و من ابه تمام اواب جیم لبروکو کسی که باش خوب شان میه واقسمه که کم من کسی که به اجدام بم من کشی سلام الیکا اوال ارفا و گشتونه تا او ای بو چی من لدوین شاهد نتوانم بم تو زیاران بگره رولا با پیر نورو با پیر عدنان یم بو اویا حالا اگنو اویا نم بو دادگا باشا کراکم لدانش نکه دیک ما بینم وانیا ای بینی خمن نبیا جمله بگره نبی خوبی طاقت گی باشا کراکم اما شتی ای پره، تگشتی؟ باشه تگشت مو بین مو ده او نانی بانی آماده، احساس جو قکش بوینم ده ده آرزو من هیچ پرسیم نیا شتی وانا به، دوی نشوی هیچ تکی نخواردو تو با باشی بری لو کردو تو بچی بودادگا؟ بله امه بیم بله اما منو کجابونو نیا لو عنا يجيو لقصي خراب بي لو عنا يجيو لقصي ناخوش بي هم؟ قيناك منا بدايك ما بينم اي شبه من ببينه استابير مكا باشا باوا بي بزاك مجارب انا نكوطاو كي باشا اجينا دايك طلب وشي نارينا يا اوباكو رقم کچکم ده اگن ایو بو ارکتان کشاو ای کچه جوانکم برگمان نگر تو هاسین ایشالله هوا